دووەمی یاخود لە بەشی دووەمی بەرنامەی شتە سەیر و سەمەرەکانی وڵاتی ئێمە. ئێمە لەم بەرنامەیە چەند شتێکە خەینە ڕوو کە بەڕاستی سەیرن. هەندێکیان خۆشن و هەندێکیشیان مەراقن. ئێمە یەکەم جار مەراقەکانتان پیشانەین دواتر خۆشیەکان بۆی کە لە کۆتاییە هەمومان پێکەوە تۆزێک زەردەخەنە بکەیتە لێوانمانەوە و دوورکەینەوە لە مەراق و نیگەرانی. لەگەڵمانا بن. لەسەر تەکسی ڕاوەستاوی؟ ئەرەوەڵا تەکسی ڕاوەستێ؟ ناوەڵا زۆر جار کە ئەڵێ بۆ شوێنێ ڕاناوەستێ. ئێواران سەیارەو نەبێ بە چی ئەڕۆیتەوە؟ ئەڵێ وەڵایی ژیانی کەم ئەندام لێرە زۆر زۆر قورسە. ئایا سەیر و سەمەرە بێتەوە زیاتر چی بێ؟ ئەم وڵاتە وەک کوێرە دێ وایە بەقوربان. حکومەتی تیا نییە کەسی تیا نییە. دەرم هێنا خۆم بردم چاکم کردەوە شەش وەرەقەی ئەو کاتەی تێچوو بەخوا لەسەر حسابی خۆم خوا گای لێ لە کە هێنامەوە دامنا لەسەر ئەوەی کە چاکم کردەوە خوا گای لێ سجنیان کردم. دەم و چاوی ئەڵێی سینیە چاڵی بنە ژێر پیاڵێ دەمی ئەڵێی نوقڵە. ئەی ئەوە سەیر نییە بەلاتانەوە کەسێک دارێک ئەچێنێت پاشتر لەو لاوە ماتۆڕێک دانێت بۆ ئەو ئاوە بۆ حەوزەکە دواتر کە پێ ئەزانن بۆ ماوەی دە ڕۆژ یاخود چەند ڕۆژێک ئەم کەسە ئەگیرێت دارێکە چاندووەتەوە پاشتریش ماتۆرەکە داناوە بۆ بەڵێ وێنەمان گرت پاشتریش ماتۆرەکە داناوە بۆ ئاوە چەند ڕۆژێکە گیریت ماتۆڕەکە خۆی هی شارەوانی خۆی دایناوە ئەمە فوارێکی گەورە بوو لێرە لە نەوەتەکانە هەموو ڕۆژێک تێکچوو بوو زوو زوو تێکەچوو باش چاک نەکرابوو هەموو ڕۆژێک ئەمانویست دەری بێنی نیانێڵا چاکی بکەینەوە خو لەسەر حسابی خۆشمان ئەمانویست چاکی کەینەوە نیانێڵا چاکینەوە ئەوە بوو وابزانم لە 2001 بوو دەرم هێنا خۆم بردم چاکم کردەوە شەش وەرەقەی ئەو کاتەی تێچوو بەخوا لەسەر حسابی خۆم خواگای لێ لە کە هێنامەوە دامنا لەسەرەوەی کە چاکم کردەوە خواگای لێ سجنیان کردم چەند ڕۆژ 22 ڕۆژ سجن کرام بەخوا ئێمە وامان زانی دە ڕۆژ 22 ڕۆژ ئەرە بەخوا ئەرە بەخوا زۆر چاکە بەلاتەوە سەیر نییە کەسێ شتێ چاکات و 22 ڕۆژ بگیرێت گیان بەرە وەڵا سەیرە. وەڵا ئیتر سەیرەکە ئەوە بوو ئەو کاتێ ئاوا بوو بەس ئیتر بڵێم چی خۆ قابیلە بتوانیت بەرەو ڕووی کە بوەستیتەوە شتی وا بوەست ناتوانیت. ئێوە بەلاتانەوە سەیر نییە ئێمە زۆر جار خۆڵ و خاشاک فڕینە سەر زەویەکە و ئەو شتانی کە ئێمە بەکاری ئێنین کەسێک لێرا کە بۆ نمونە شتە فرۆشێت دواتر عەلاگە و لاینۆن و ئەو شتانی کە با بڵین لە ناو شتومەکەکانیەتی فڕیاتە سەر جادەکە و بۆ شارەوانی یاخود بۆ کەسانی تری دانێ بۆی کە شەو پاکیکەنەوە و بەیانیش شەو پاککرێتەوە بەیانیش وەکو هەمان شتی لێتەوە ئێمە سیر نییە کێ پاکێکاتەوە؟ شارەوانی شەو پاکێکات. خۆتان مەسەن بۆچی شتێکتان دانەنا؟ ئێ ئەوە قەڵەباڵخیە و کراسە خەڵک ئەرزان ئەیکڕێ و هەمووی لەیای دڕێ سەیرێکا بۆی بزانێ قیاسەکە بۆی ئەبێ یان بۆی نابێ. باشە پرسیارێکت لێکەم خۆ بەلاتەوە سەیر نیە کە ئێمە ئاوا ئەکەین؟ بەرەوەڵا خۆشم بەلامەوە سەیرە بەڵام چی لێکەی خەڵکەکەش زۆرە و شتەکەش تاقی نەکەنەوە نایانەوێ. ئەو شتەو بەلاوە سەیر نیە؟ گیان بەرە وەڵا بەس دەسەڵات چیە؟ بەلاتەوە سەیرە هەموو عەلاگە و شتە لە بەردەمتان؟ وەڵاهی دەسەڵات هەیە ئەم وڵاتە وەک کوێرە دێ وایە بەقوربانت. ئەڵێ ئەم شارە وەکو کوێرە دێ وایە ئەم وڵاتە وەکو کوێرە دێ وایە هەموو شتێکی تێ فڕین بەلاتەوە سەیر نیە؟ حکومەتی تیا نیە کەسی تیا نیە هەر باشیشە ئاوایە. لە کاتی پڕوپاگەندەی هەڵبژاردنەکانا زۆربەی لایەنەکان و یاخود زۆربەی ئەو کاندیدانەی کە خۆیان ئامادە کردبوو بۆ هەڵبژاردنی پەرلەمانی هەرێمی کوردستان بانگەشەی ئەوەیانە کرد کە زۆربەی زۆریان یاخو هەنێ لە پەرلەمانتارەکان ئەیانوت ئێمە ئەمانەیە ژینگەی ئەم وڵاتە بپارێزین یەکێ لە با بڵین ئەو بیرۆکانیان بوو کە لە کاتی بانگەشەکانە ئەیانوت بەڵام لە هەمووی سەیرتر ئەوە بوو خۆیان بوونە ئەوەی کە ژینگەی ئەم وڵاتە بە جۆرێک لە جۆرەکان ناشرین بکەن یاخود لە دوای هەڵبژاردنەکانەوە ئەم پۆستەرانە لێ نەکرایەوە ئەی ئەمە سەیر نییە؟ لە تۆ ئەپرسم ئەمەت بەلاوە سەیر نییە زۆربەی زۆری پەرلەمانتارەکان لە کاتی هەڵبژاردنەکان ئەیانوت ئێمە سیمای ئەم شارە جوانەکەین ئێمە سیمای وڵاتەکە جوانەکەین ئێمە ژینگە ئەپارێزین لە کاتێکا کە لە دوای هەڵبژاردنەکانەوە ئەبینین هێشتا پۆستەری پەرلەمانتارەکان و عەلەمەکانی با بڵێین حزبەکان بە دیوار و بە ئاسمانی ئەم وڵاتەوە ماوە. بەڵێ ئەوە بەداخەوە تەنیا بانگەشە بوو بۆ خۆیان. چۆڵین تەنیا بوو کە خەڵک دەنگیان پێ بدات ئەگینا هیچ ئەساسێکی نییە. بەلاتەوە سەیر نیە تا ئێستاش ماوەتەوە؟ بەڵێ وەڵا زۆر بەلام بۆ سەیرە ئەوەش ئەو بەداخەوە بەداخەوە چۆن ئەڵێی کارێکی زۆر زۆر نەشیاو و ناشرینە. زۆربەی پەڕلەمانتارەکان ئەیانوت ئێمە ژینگەی ئەم وڵاتە و سیمای ئەم وڵاتە جوان ئەکەین. لە دوای هەڵبژاردنەکانیشەوە ئەبینین پۆستەرەکان هێشتا لێ نەکردووەتەوە. ئایا ئەمە سەیر نییە پێچەوانەی قسەکانی خۆیانە؟ هیچیان پێی نەما. هەر ئەو هیچیان پێ بووە و ئەو فەترەی حەملەی هەڵبژاردن و تەواو هیچیان پێی نەماوە. تۆ بەلاتەوە سەیر نییە ئەو پۆستەرانە تا ئێستا. زۆریش سەیرە بەس تەواو بڵێی چی سەحەبی نییە. چ شتێکی ئەم وڵاتەوە بەلاوە سەیر و سەمەرەیە؟ وەڵایی سەیر و سەمەرەکانی ئەم وڵاتەی ئێمە کە چی شتێکی لێ ئەکڕی لە باتی شتە باشەکە و باتە جارە پێش هەموو شتە خراپەکە بۆ تێ ئەکا ئەچیتە لای قەساب هەر ئاوا تۆزێ بە حاڵ پشتی تێ ئەکەی نییە لە باتی کیلۆیەک گۆشت سێ ڕبع کیلۆیە بۆ کات بە غەز و بەز و بۆ دانێ ئەچیتە لای بەقاڵ بە هەمان شێوە ئایا سەیر و سەمەرە بێت لەوە زیاتر چی بێ؟ لەسەر تەکسی ڕاوەستاوی؟ ئەرەوەڵا. تەکسی ڕاوەستێ؟ نەوەڵا زۆر جار کە ئەڵێی بۆ شوێنێ ڕاناوەستێ. ئێواران سەیارەو نەبێ بە چی ئەڕۆیتەوە؟ ئەڵێ وەڵایی ژیانی کەم ئەندام لێرە زۆر زۆر قورسە. ئایا سەیر و سەمەرە بێت لەوە زیاتر چی بێ؟ ئەم وڵاتە وەک کوێرە دێ وایە بەقوربان. حکومەتی تیا نییە کەسی تیا نییە. دەرم هێنا خۆم بردم چاکم کردەوە شەش وەرەقەی ئەو کاتەی تێچوو بەخوا لەسەر حسابی خۆم خوا گای لێ لە کە هێنامەوە دامنا لەسەر ئەوەی کە چاکم کردەوە خوا گای لێ سجنیان کردم. دەم و چاوی ئەڵێی سینیە چاڵی بنە ژێر پیاڵێ دەمی ئەڵێی نوقڵە. مانەوەی چاڵەکانی سەر شەقامەکان، مانەوەی چاڵەکانی سەر شۆستەکان، ئەمانە شتێکی سەیرن کە تا ئێستا چارەسەر نەکراون لەم وڵاتەیە. ئەوە شتێکی سەیرە کە لە دامودەزگایەکە یاخود لە هەر شوێنەکە خەڵکەیە چاڵ بۆ یەکتری هەڵەکەنێ وەکو ئەم چاڵانەی خۆمان کەچی کە بەیانیان یەکتری ئەبینن سڵاو و ڕێز لە یەکتریەکەن و بە یەکتری ئەڵێن خۆشمەویت ئەمەش سەیرە دوای ناوبڕێک ئەگەڕێنەوە بۆ لاتان دوور مەکەونەوە لەگەڵمانا بن.